چهارمین کنفرانس زانستی پزشکی نێودەوڵەتی لەلایەن کۆلیژی پزشکی زانکۆی سلێمانییەوە بەڕێوە دەچێت و ماوەی دوو ڕۆژ بەردەوام دەبێت. لە کۆنفرانسەکەدا چەندین وانە و توێژینەوەی نوێ لەلایەن توێژەرانی ناوخۆدەرەوە پێشکەش دەکرێت و بەر لە کۆنفرانسەکەش دوو وەرکشۆپ ئەنجامدرا. هەر زانیاری زیاتر لەبارەی کۆنفرانسەکەەوە وەرزەگرین لەگەڵ میوانەکان بەڕێز دکتۆر ئارام بارەم، سەرۆکی لیژنەی زانستی کۆنفرانس، هاوکات ئەندامی ئەنجومەنی ڕێکخستنی کۆنفرانسەکەیە بەڕێزیان لەبارەی بەڕێوەچوونی چوارەمین کۆنفرانسی زانستی پزیشکی نێودەوڵەتی لە سلێمانی و وردەکاریەکەی و کەسانی کە سەردانیان کردو و پزیشکەکان و وەروە و توێژینەوە ئەوانانی کە تیایدا دەوترێتەوە لە ماوەی دوو ڕۆژەدا دەخرێتە ڕوو. دکتۆر ئارام لەگەڵ من دەبێت لە سەدۆهێش بەشدار دەبێت. دکتۆر، زۆر سپاس بۆ ئامادەبوونت. ئەمساڵ چوارەمین ساڵەکە کۆنفرانسەکە بەڕێوە دەچێت، زانیاری زیاترمان بدەیت لەبارەی بەڕێوەچوونی ئەمساڵی کە ئەمڕۆش دوو وەرکشۆپ بەرەدەستپێکەکەی ئەنجامدرا. بەڵێ، زۆر سپاس بۆ جەنابت، بۆ میوانداریە، سپاسی کەناڵەکەتانەکەم بۆ ئەم بێرفەتە کە بتوانین کەمی کۆنفرانسی پزیشکی زانکۆی کۆلیژی پزیشکی زانکۆی سلێمانی بە بینەرانتان بناسێنین. ئەمە چوارەمین کۆنفرانسە کەین لە ڕاستیە گرنگی ئەم کۆنفرانسەوەیە کە لەم کاتی دوای کۆرۆنایە ڕێخستنی کۆنفرانسێکی بۆ شێوەی نێودەوڵەتی لە ڕاستیە ئێجگار قرسە، و گرنگی ئەم کۆنفرانسەش بەتایبەتی بۆ هەرێمی کوردستان و بەتایبەتیش بۆ سلێمانی بۆ کۆلیژی پزیشکی زانکۆی سلێمانی زۆر زۆر گرنگە، چونکە ئەمە کۆنفرانسێکی نێودەوڵەتیە. چەنەها توێژینەوە لە زۆربەی زۆری وڵاتەکانی دراوسێ و لە عێراق و لە وڵات لە بەشەکانی تری هەرێمی کوردستان ئەوە پارێزیەکانی ترەوە هەمووە نە سلێمانی بۆ ماوەی دوو ڕۆژ بە شێوەیەکی ئێجگار بە پێز زۆربەی توێژینەوەکان باز دەکرێ و زۆربەی ئەو توێژینەوە تازەگەریانی کە لە زۆربەی بوارەکانی پزیشکیدا ڕوویداوە لەم دوو ساڵی ڕابردوو لە چەند ساڵی ڕابردوویشدا هێنرێ و بە شێوەیەکی ئاسان ئەخرێتە بەردەستی هەموو سۆرەکانی بواری پزیشکی لە هەرێمی کوردستان و بەتایبەتیش لە شاری سلێمانی. باشە دکتۆر، دەزانین ئەمە چوارەمین کۆنفرانسەکە بەڕێوە دەچێت. بۆ سێ کۆنفرانسی ڕابردوو کە کراوە کار جنابیشت بێگومان خۆت نزیکە ئاگاداری لەوێدا بوویت و سەرپەرشتیت کردووە، ئەوەی کە دەرئەنجام دەبێت یاخود ئەوەی کە دوای بەڕێوەچوونی کۆنفرانسەکە ڕوودەدا گۆڕانکاریەکان چی؟ یعنی لە ڕووی ئەو زانستەیە کە هەیە، ئەو توێژینەوانی کە پێشکەش دەکرێت، دواتر چۆن کاری لەسەر دەکرێت؟ بەڵێ، وەکو پێشتر ئاماژەم پێ ئەم کۆنفرانسە گرنگیەکەی ئەوەیە کە زۆربەی توێژەرەکان لە هەموو پارێزگەکانی هەرێمی کوردستان و پارێزگەکانی عێراق و لە وڵاتەکانی دراوسێوە بەتایبەتی لە ئوردون و لە ئێران و لە وڵاتەکانی دنیا بەتایبەتی لە ئەمریکا و لە ئەوروپا و لە ئینگلتەرا و لە ئەڵمانیا، ئەمانە هەموو توێژەری زۆر بەتوانایەن کەێن باسی ئەزموونی چەند ساڵەی خۆیان ئەکەن و ئەیخەنە ڕوو بۆ ئەوەی توێژەرەکانی سلێمانی و پسپۆڕە پزیشکیەکانی جیاوازەکانی شاری سلێمانی بتوانن ئیسفادە لەو ئەزموونە بکەن. ئەوەی کە زۆر گرنگە باسی کەم کە زۆربەی زۆری ڕاگرایەتی کۆلیژی پزیشکەکانی هەرێمی کوردستان و ڕاگرایەتی کۆلیژی پزیشکی هەموو پارێزەکانی عێراق بە تایبەتی کە هێنە سلێمانی یا خۆیانیان نەرانە نێرن لە ئەنجامی ئەم کۆبوونەوانە چەند بابەتە گفتوگویەکی زۆر زۆر دەکرێت کە نەتیجەکانیان چەند ڕێنماییەک دەبێت، چەند ڕاستپاردەیەک دەبێت کە ئەمانە هەمووی بە راپۆرت لە هەموو بەشە جیاجەکانی پزیشکیدا بەرزەکرێتەوە بۆ لە ڕێی ڕاگرایەتی کۆلیژی پزیشکی زانکۆی سلێمانی و بۆ ئەنجومەنی سەرۆکایەتی زانکۆی سلێمانی و پاشان بۆ وەزارەتی خوێنی باڵا بۆ بۆی بە پێی پێویست بتوانرێ ئەم توێژینەوانە چەند بکرێت بە پێی پێویست لە بواری پراکتیکیدا لە نەخۆشخانەکان و لە تاقیگەکان و لە بوارە جیاجەکانی پزیشکی و خزمەتگوزاری پزیشکی لە هەرێمی کوردستان و لە بەتایبەتیش لە سلێمانیە بەجێبەجێ بکرێت. سەبارەت بۆی کە دوو وەرکشۆپ ئەمڕۆ ئەنجامدرا، ئەنجامدانی ئەمە بۆچی بوو؟ ئامانج لە ئەنجامدانەکەی بڵێ، دوو وەرکشۆپ بەڕێوە چوو ئەمڕۆ لە ڕاستیە یەکێکیان تیمێکی بەشداری تیمێکی ئەڵمانی و ئێرانی بووات بوون، چەند پسپۆڕێکی زۆر زۆر بەتوانای ئەو بەشە بوون کە لە شاری پزیشکی فاڕۆک کرا ئەمڕۆ. زۆر زۆر باسییان لەوە کرد چۆن
بتوانین باشترین خزمەتگوزاری بگەینە ئەو نەخۆشانی کە لە بەشی چاودێری کتوپڕن لە ڕاستی ئەگەر جەنابەت ئاگات لێ لەم دوو ساڵەی ڕابردووە نەخۆشێکی زۆر چوونە بابڵێ عینەیە مورەکەزەوە چاودێری کتوپڕەوە بەهۆی پەتای کۆرۆناوە بەهۆی نەخۆشەکانی ترەوە ئەوەی کە زۆر باوە لە جیهاندا ئێستا بەشەکانی چاودێری ورد زۆر زۆر بەشێکی گرنگگە تیاندا زۆربەی کات ژیانی نەخۆشە گەڕێنرێتەوە ئەم تیمە ئەڵمانیا لەگەڵ چەند پسپۆرێکی تری ئێرانیە هاتوون باسی هەموو تازەگەریەکانیان کردووە چۆن دەتوانرێت ئەو نەخۆشانە لە خراپترین و ناخۆشترین کاتی ژیانیانە خزمەت بکرێن و ئەو تازەگەریان چیە لەو بوارەدا ئەمە یەکێک بوو لە وەرکشۆپەکان کرا بەسەرکەوتووی بەشدار بوو بەشداربوویەکی زۆریشی لێبوو خۆشبەختانە وەرکشۆپەکەی دووەمیشەوە بوو لە نەخۆشخانی ناڵبوونی فێرکاری کرا لە شاری سلێمانی چەند پسپۆرێک لە ئەردەن لە ئێران هاتبوون لە ئەڵمانیا هاتبوون کە پسپۆری بابڵین تازەگەری لە پسپۆری نەشتەرگەری ژنان و مناڵبووندا بە شێوەیەکی ئاسان و هەموو توێژینەکان باس کردووە و خۆشبەختانە ئەویش چەند کەسێکی بە چەند پسپۆرێکی زۆری شاری سلێمانی ئامادەبوون بەو شێوەی کە پێشمان گەشتووەتەوە فیدباکان ئەو بۆ کە زۆر سوودبەخش بووە بۆ ئەم پزیشکە پسپۆرانە زۆر باشە دکتۆر دەمەی بەدەر لە کۆنفرانسەکە بە دەرفەتی دەزانم پرسیارێکی دیکە بکەم زۆر کات نەخۆشانی ئێمە هاوڵاتیانی ئێمە گلەیی دەکەن لە هەندێک لە پزیشکەکان لە هەندێک لە خزمەتگوزاریانی کە پێشکەش دەکرێت یاخود زۆر کات جەنابیش باشتر ئاگاداری کە زۆر کات نەخۆشانی ئێمە سەردانی وڵاتانی دیکە دەکەن بۆ چارەسەر هاوکات کە ئێوەم کۆنفرانسانە بەڕێوە دەبن پزیشکان لە وڵاتانی دیکەەوە دێن توێژینەوە پێشکەش دەکرێت گفتوگو ەیەکی باش دەکرێت بۆ دەرەنجامی باشی دەبێت لەمەوە دەمێ ئەوم پێ بڵێ کە ئێستا ئاستی پێشکەشکردنی خزمەتگوزاریەکان و لە ڕووی زانستی پزیشکیەوە پزیشکانی ئێمە لە چا ئاستێکدام و پێی کە جەنابەت ساڵانێکی زۆرە لە بوارەکەدا خزمەت دەکەیت بەڵێ بۆ جوابدانەوەی پرسیاری بەڕێزت ئەمە دوو لایەنی هەیە لایەنی یەکەمیان ئایا پزیشکەکانمان بتوانن لە بوارە جیاجیەکانی پزیشک و تاقیگە و نەشتەرگەری و ئەمشتانەوە بە دڵنیاوە پێدەڵێن هەموو پزیشکێک لە هەموو پارێزەکانی هەرێمی کوردستان بە تایبەتی پێدەڵێن لە پارێزگانی هەرێمی کوردستان ئەگەر لە ١٨٠ بۆ ٩٠ لەگەڵ ئاستی پزیشکانی جیهاندانە بێت لەوان کەمتر نییە ئەمە جوابی یەکەمی پرسیارەکەدا بەڵام بۆچی هەندێ جار گازندە و گلەیی هەیە لەلایەن هاوڵاتیانەوە بۆ سەفەرەکەن بۆ دەرەوەی هەرێم ئەمایان پەیوەندی بەبوونی تەکنۆلۆژیای تازەوە ئەگەر خۆت بزانی مەسەلەن بودجێی تەندروستی بودجێیەکی قورسە لە ڕاستیە بۆی کە هەموو تازەگەری لە خزمەتگوزاری پزیشکیە بنێری لە بێنیتە خزمەتی هاوڵاتیان پێویستی بە بودجێیەکی زۆرە ئەگەر لە کەرتی تایبەت بێ ئەگەر لە کەرتی لە حکومی بێ جا ئەو بودجە زۆرە هەندێک جار بەردەست نییە بۆ پتەونەتێ جەنابەت ئاگاداری باسی ئابووری ئاگاداری دۆخی ئابووری ئەم وڵاتی کازانی هەندێک جار ئەو تەکنۆلۆجیای ناگا و بواری پزیشکیش بەو تەکنۆلۆجیای ڕابڕێەوە بەرۆ ئەو بەو شێوەیە هەندێ جار گلەیی دروزە بێ هەندێ جۆر پێداویستی هەیە لەوانەیە لە هەرێم نەبێت ئەچنە وڵاتێکی کە بەڵان وەکو ئاستی پزیشکی و پێشکەوتن و توانایی پزیشکانمان و کارمەندانمان بەڕاستی هیچ گلەییان لەسەر نییە باشە دکتۆر ئارام بگەڕێم سەر کۆنفرانسەکە کە ماوەی دوو ڕۆژ بەردەوام دەبێ ئەم دوو ڕۆژە کەم نییە یاخود بۆچی دوو ڕۆژتان دیاری کردووە ئەم دوو ڕۆژە کافیە بۆ پێشکەشکردنی توێژینەوەکان و هەروەها بۆ ئەو گفتوگویانی کە بەڕێوە دەچێت بەدڵنیاییەوە کافی نییە بەدڵنیاییەوە زۆر زۆر کەمە دوو ڕۆژەکە ئەگەر سێ نابێت تێڕوانی نیە بکەی لە ئەجێندای کۆنفرانسەکە لە هەشتی بەیانی تا شەشی ئێوارە دەست پێیەکە لە ماوەی ئەم چەند مانگەیە کە ئێمە بابڵین ئامادەکاریمان کردووە بۆم کۆنفرانسە زیاتر لە ١٠٠ توێژینەوە هاتووەتە بەردەستمان کە هەمووی توێژینەوەی بەپێزن کە هەمووی توێژینەوەی بتوانن لە ئەوروپاەوە لە ئێرانەوە لە ئەمریکاەوە ئەمانە هەمووی هاتوون لە چەند ئەنجومەنێکی یا کۆمیتەیەکی جیاجیا هاتوون ئەم توێژینەیان هەڵسەنگانووە پاشان ئەو توێژینانە وەرگیراون بۆی لەم کۆنفرانسیە پێشکەش بکرێ بە ئامادە بوون توێژینەوەکان ئەوەندە زۆرن لەوانەیە ئەم دوو ڕۆژە بە هیچ شێوەیە کافی نەبێ بابڵین بۆ تەواو باسکردنی هەموو بوارەکانی پزیشکی بەڵام بۆ تەنها دوو ڕۆژە لەبەر ئەوەی زۆربەی پزیشکەکان یا زۆربەی پسپۆڕەکان کە لە دەرەوەی هەرێمیان بەتایبەتی لە ئەوروپاەوە لە ئوردونەوە لە وڵاتی ئێرانەوە یاخود لە بەشەکانی تری هەرێمی کوردستانەوە یاخود لە پارێزەکانی ناوەڕاست و جنوبی باشووری عێراقەوە کەیەن ئەوەندە سەرقاڵن بەڕاستی ناتوانانی پێیان بڵێ مەسەن لەوە زیاتر کاتی خۆیان بەم کۆنفرانسە ئەو هۆکارێکە هۆکاری دووەمی ژەگە پسانکی سێرکی جەنابێت لە پێنجشەمە جومایە کردوومانە بۆی کەمترین بارگرانی بکوێتە سەر ئەو پزیشکانە و کەمترین دابڕان هەبێت لە ناو نەخۆشخانەکانە
باشه دكتور وقت دو ابرسيارم همو صالك ايوا اگر هيج گرفتگ نبم كونفرانس براي ودبن براي ودشت اگر گرفت نبي او جنابت باسيت كر رخص رخص نيم كونفرانس پيونده به چن هوكاري كو يكم يم بودجه ال راسيا رخص ني كونفرانس كي اواني دولتي لم كاتو به بودجه خيل خويا كاري كي استم بلام به هولي بردوامي برز ترگستر راكري كورجي پزشكي او سكرتيري كونفرانس كه اكتور محمد تواني انا ممكن ام زور دس خوشيان لي كه انشتي زور زور باشه جناب شي دغت لي كلام كاتي زور به ماموسين ماموسين زنكو سليماني كه حساب موچن ل راستيا بداخوا اگر ام جورا کوسپانه نبی براسی بدلنیایو نکس جاریک بکری پیوسته چن کنفرانس یک پرله سالګه بو یک هر بواری کی پسی شیپ توانی پیش تازگری کانی بشی خوی پتوانی بخاطر بردم بینرانی دکتر آرام راستی دمی پرسیاره که دیکب کم میستم کتایی به بلام وقت باستد کرلم بارو دو خش که هیا بطایبت که مهرمی کردستانی گرتوتو بلام لشاری سلیمانی دا وقت چون همیشه پارزگای سلیمانی لروی کرتی تندرستی و پیشنگ بوا و چندین جاریش اما باسی لیو کرا و لسر استی نیو دولتیش که کاتگ رزبندی دکره کرتی تندرستی لشاری سلیمانی دا بخوشحالی و لپیشنگ دا بوا استا امش تا چند گرنگ سرباری هر بارو دو خیک که هیا استاش بمبارو دو خواب پزیشکانی ایما لشاری سلیمانی دا پاولی که زوریان دا و من دو بون تان بینیو که توانیو تانم کنفرانسا رگ بخن اما تا چند گرنگ که پزیشکانی ایما اونجا به بای خوا گرنگی دادن بم بابتانا و بو پیشکوتنی زیادری کرتی تندرستی لا شاری سلیمانی دا بله خو جناب دا مجد پی خوی پیشکردنی کارگزار و خدمت گزاری تندرستی با حالاتیان لشاری سلیمانی به تایبتی بود و از کمی چکل پیشنگا کن اگر بلم لرشالاتی ناراز نبیل به تایبتی لعراقی چکل پیشترین به تایبتی لکرتی حکومی که خدمتگزاری که زور زور پیشکرد کرد براسی که هم کار خدمت گذاری اکری اما همه لسر طاقت و توانای پزیشکان و کارمندانی ام شهره لراسیه زوربه کرد به بی موچه زوربه کرد به لسر کاتی خویان لسر کاتی مال مالیان ده توان تیجینه و کن دستن خدمتی نخوشگانیان و زوربه زوری اگر تو با دلسازی دکتر و پسپار و پزیشک و کارمندی ام شهره که تنها مبستیان خدمت کردنی نخوش و زوربه زوری کرد تنها بیلا خدمت گذاری کنه و به نخوشگانیان نک تای بدمنی تریانه بیلا برا یعنی من لیر و سپاسی زوربه پزیشکان و لهمو با پسپارکت جوازی کنه و زوربه کارمندانی تندرستی لشای سلیمانی کم که بود و سوزی و توان لم برگزارانی و به تایبتیش ما مستعانی زنکو کلم بیمو چهی استعانه هشتا بردوام لخزمت گزاری دان براون لپشکوت نپزیش که کنی کل جیهان داهی برایس دکتر آرام بارم سروکی لیجنی زنستی کنفرانس و اندامی انجومنی رخصنی کنفرانس پاس که بشدار ویلگل من لاستو داشت